إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الكتاب كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم إنا نعوذ بك أن نشرك بك شيئا نعلمه، ونستغفرك لما لا نعلمه. اللهم بك نقول، اللهم بك نستعين، اللهم آمین. برایانی بەڕێزم، خوشکانی بەڕێز، السلام علیکم و رحمة الله و برکاته. بە پشتیوانی خوای پەروەردگار لە دەرسی یانزەهەمینمان لە شەرحی مەتنی مقدمەی ئیبن جەزەری لە یاساکانی جوان خوێندنەوەی قورئان دێمەوە خزمەتتان، کە دەرسی ئەمڕۆمان و دەرسی دواتر چوارشەممە بە پشتیوانی خوای پەروەردگار، یانی لەوەچی ئاسانترین دەرس بێ لە ناو ئەم مەتنە یا لە ناو ئەم دەورەی ئێمە. مەبەستم دەرزی دواتر ئەگەر خوا تەمەنیدا پێشەکیەکەین لە کۆتاییوە ناڵێم کە باسی تا ئەکەین. دەرسی ئەمڕۆمان بریتیە لە باب المقطوع والموصول. پێشەوەی کە من بڕۆین لەسەر دێڕە شعرەکان، حەز ئەکەم بزانن ئەوەی کە لە بەرچاوتانە المقطوع، ئینە لەگەڵ ما ئەگەر بینیتانە چۆن نووسراوە، بۆشایی لە بەینیان هەیە. مەقتوع مەبەستمان لەمەیە، ئەو وشانەی کە پێکۆ ئەنووسرێن. تەماشای ئینەما بکەن، هەردووکی پێکۆ. ئەوەی کە پێکۆ نووسرابوو پێوتێ مەوسول. دوو کەلیمەکە پێکۆ نووسراوە، ئینە لەگەڵ ما. ڕوونتری کەمەوە، عەن لەگەڵ مانهو. ئێستا تەماشای یەکەم کە نووسراوە عەن مانهو، کاوبوو لێرە ئەم دوو کەلیمە کە عەن بە جیا نووسراوە، ما بە جیا نووسراوە، پێوتێ مەقتوع، لێک پچڕاون. ئەمما عەمما ئەگەر ئیدغامی خۆزێ عەممانوه بیخوێنمەوە، وای خوێنمەوە، بەڵام کاتێ پێکۆ نووسرا عەمما یوشریکون. لێرە ڵێ مامۆستا ئیسفادەی چی لێکرد؟ یەکەم کە بزانە ئەم تەوقیفیە نووسینەوەی قورئان. دووەم کەڕە تۆ لە ڕووی شەرعیوە بۆ تیلاوەی قورئان ئەگەر مەقتوع بوو، پێکۆ نەنووسرابوون، تۆ جائزە لەسەر عەنەکە ڕاوەستی. تاقی تەکاتەوە مامۆساڵێ ئادێ لەسەر عەن وێزەڵێ عەن شوێنی وەسانێ بەس بۆ اختبار، بەڵام لەوەی دووەم جائز نییە لێکی جاکەیتەوە، لەبەرەوەی لە قورئانە پێکۆ نووسراون، مەوسولە. نمونەی سێ، ئەینە لەگەڵ ما. ئەینە لە مەقتوعە، ئەینەکە بە جیا نووسراوە، ماەکە بە جیا نووسراوە، ئەو پێوتێکی مەقتوع. کاوبوو من لەسەر ئەینە لێرە ئەتوانم ڕاوەستم. دەرسی ئمڕۆمان تەنها ئەو کەلیمانەمان ئیشارەت پێکا لە قورئانە کامیان پێکەوە بە مەوسولی لکێنراون پێکەوە، ئیملاکەی نووسینەکەی کامیان لێک جیا کراوەتەوە. کاوە با قورسی نەکەین لەسەر خۆمان. بۆ نمونە لە الموصول کە لەبەر چاوتانە نووسراوە، ئەینەما پێکەوە نووسراوە. لە یەکەم ئەتوانم لەسەر ئەینە ڕاوەستم بۆ اختبار، بۆ ناچاری، بۆ اضطراری، بەڵام لە دووهەمە ناتوان ئیلا وێ بڵێم ئەینەما. اینجا ڕۆین لەسەر دێڕە شعرەکان. شێخ فەرمی: واعرف لمقطوع وموصول وتاء في المصحف الإمام فيما قد أتى. پێمانە فەرمی بزانن چی بابەتی ئەو ئاەتانەی کە ئەو وشانەی لە قورئان کە بە مەقتوعی، بە پچڕاوی لەگەڵ یەکە نەنووسراون، جیاکراونەتەوە، وەل ئەوە کەلیمانەی کە پێکەوە نووسراون. وە تا دەرسی دواترمانە بە یارمەتی مەبەستی تائی تەئنیثە، ئایا بە خڕی بینووسم یا بە کراوەی دوایی خوێنین. في المصحف الإمام فيما قد أتى، مەبەستی پێ مصحفانە بوو کە لە مصحفی ئیمامی عوسمان کاتی ئەصحابی کۆ کردو کە قورئان هەمووی کۆکەنەوە لە مصحفیەکە، دواتر لە حەوت مصحفە، شەش مصحفە نووسیەوە. ئیمامی عوسمان یەکێکی نارد بۆ کوفە و بەسرە و شام و مەکە و مەدینە و دانەیەکی لە لای خۆی، دانێکی لەو مصحفانە کە مصحفی ئیمامی پێوترێ. کەوابوو ئەڵێ لە مصحفی ئیمامە ئیملاکەی بەم شێوەیە، ئێوە بیزانن. بڕۆینە سەر دێڕی یەکەم. فاقطع، یانی لە 10 شوێن لە قورئانە ئەن لەگەڵ لا بە مەقتوعی هاتووە، پێکۆ نەنووسراون. سەریعی خوێنم و ڕۆمە سەری ئەو 10 شوێنە کوێیە. کەلیمەی أن لا لەگەڵ چی؟ مع ملجأ. یعنی دیاسیان ئەڵێ کەلیمەی مەلجەئی لە دوابێ لە سورەتی تەوبەی مەبەستە ألا ملجأ من الله. ئەنەکە لەگەڵ لاکە پێکەوە نەنووسراوە، پاشان لەگەڵ لا إله إلا هو کە مەبەستی پێی سورەتی هودە و لەبەرچاوتانە وأن لا إله إلا هو. شایەتمان کێ لەم دە شوێنە مەقطوعە بینتانە ئەنەکە بە جیا نووسراوە لە ئەکە کەوا ئەگەر هەناسەم نەما ناچاری بووم پرسیاری لێکردم مامۆساکەم بڵێ ڕاوەستە لەسەر ئەن ئەتوانم لێرە بۆ اختبار بۆ تاقیکردنەوە. وتعبدوا لە سورەتی یاسین ألا تعبدوا الشیطان لە سورەتی هود دووهەمیان یەعنی یەکەم ئایەتێکە ئەن لەگەڵ لا هاتووە ئەوەیان بە وەسڵ و یا بە پێکۆ بەڵام لە دووەمیان بەجایتە لە سورەتی هودا ألا تعبدوا إلا الله لێرە ئەمرەکات تەنها خوا بپەرسن ئەوەی سورەتی یاسین ئەڵێ شەیطان مەپەرسن خوای گەورەمان پەرسێ لە بمان پارێزێ لە پەرستنی شەیطان و تەوحیدمان پێ ببەخشێ بۆ خاتری اسم اعظمی خۆی. پاشان ئەڵێ ئەو کەلیمەی کە ئەن لا کەلیمەی یشرکن بالله شیئای لە دوا هاتووە ئەڵێ بەچی بخوێنە براکانم؟ ئەڵێ بە قەتع بە پچڕاوی وەنە ألا يشركن بالله شيئا سورة الممتحنة. کەلیمەی ئەن لا ئەگەرچی تشرکی لە دوا بێ ألا تشرک بی شیئا کەلیمەی أن لا یدخلن لە دوا بێ ألا یدخلن اليوم علیکم مسکین کەلیمەی أن لا تعلوی لە دوا بێ مەبەستی پێی سوڕەتی الدخانە کەوابوو ئەمانە زۆر زۆر ئاسانە حتا لەوەشێ لە هەندێ دەورە دوو نمونەی بخوێنین و تەرکی کەین بڵێ باقیەکەی بۆ نووسراوە. ئەو شوێنانەی کە لە قورئان کەلیمەکان بە مەوسولی پێکۆ لکێنراون ئێستا ئاخر کەلیمە لە بەرچاوتانە مامۆستا محەممەد گیان لە بەرچاویان نووسراوانە تەماشاکەن ئاخر دانە کە چی بوو ئیشارەتم پێکردم وتم ئەوەی کە لە بەرچاوتان نووسراوە تەماشا یەکەم دووهەم سێهەم چوارەم هەمووی بە فەسڵ نووسراوە ئاخر دێڕ ألا تعلوا علی ئەمە تعلوا علی و ألا تعلوا علی اللە ئەوەیان بە جیا نووسراوە کەوابوو ئەوانەی کە بە جیا نووسراون ئەتوانی لەسەر ئەنەکە وەقف کەی بۆ اختبار و ناشە بەڵام ئەوە بۆ نمونە هێناوە بۆ تەوضیح کردن ئەڵێ مامۆستا ئەی مەوسول مانای چییە؟ ئەڵێم ئەوەتانە کە ئەنەکە لەگەڵ لاکە تێکەڵ بۆ بووە بە ئیدغام ئەلا پێت بڵێم جیای کەرە لە کاتی وەسانە تۆ ئەڵێ مامۆستا بۆم نییە لەبەرئەوەی لە قورئانە بە مەوسولی نووسراوە خۆ ڕوونەم قسەم. پاشان شوێنەکانی کە ئەن لا یەقولوی لە دوا بێت مەبەستی پێی سورەتی ئەعراف ئایەتی 105 حقیق على ألا أقول على الله إلا الحق. کەوابوو چی؟ حقیق على شایەتم چییە؟ ئەقولەی لە دوا بێ ألا أقول على الله. یقولوی لە دوا بێ ألا يقولوا على الله إلا الحق لە سورەتی ئەعراف. پاشان ألا تعبدوا إلا اللە تا کۆتایەوانە أفلا يرون ألا ئەڵێ باشە مامۆستا ئەوە بۆ سێم و چوارەم چییە کاک محەممەد گیان؟ سێم و چوارەم پێکەوە لکێنراون ئەی باشە ئەو بۆ ئەوە بۆ تەوضیح هێناومە ئەڵێم شێخ پێمانە فەرمیە چی؟ أن لا ئەگەر یەقولوی لە دوا بێ یا ئەقولەی لە دوا بێ بە قەتع بیخوێنن بەچی؟ بە مەقتوعی. غەیرە ئەمە بەچی بخوێنن؟ أن لا غەیرە ئەمە بە وەسڵ بیخوێن. ئەو دوانەی بۆ نموونە هێناوە حەسر أن لا یەکە یەقولوی لە دوا بێ یا ئەقولە. بۆ نموونە ألا يقولوا على الله إلا الحق لەگەڵ حقیق على ألا أقول على الله إلا الحق. ئەمە ئەمەکەی تر نەخێر تعبدوی لە دوایە بە مەوسولی هاتووە. کەوابوو ئەمە چی بوو براکانم؟ ئەمە لەم شوێنە ئێمە دە بەشەکەی خۆمانمان تەواو کرد پاشان دێینە سەر چی؟ ئین لەگەڵ ما. ئین لەگەڵ ما بزانم چۆن بیخوێنین. ئیمما لە یەک شوێن کوێیە؟ سورەتی ڕەعد. بەچی بیخوێنم؟ بە قەتع بە مەقتوعی. وإما نرینک بعض الذی نعدهم. ئێ جگە لەوە تا خوار ئەو ئایەتانەی نووسیم هەمووتان تەماشای کەن چییە؟ هەمووی بە مەوسولیە. کەوابوو لە کوێ ئین ئەگەر مای لە دوا هات بە جیا بیخوێنم؟ تەنها لە سورەتی ڕەعد. ئەوانی هەمووی چی؟ بە مەوسولی بە پێکۆ. وإما نرینک ئایەتەکانی کە شایەتن لەسەر ئەوە. ئینجا والمفتوحە صل مەبەستی چیە لە مەفتوحە؟ ئەڵێ ئەمە من باسم لە ئین کرد کەسرەیە ئین ما ئەگەر مەفتوح بوو ئەن بوو کاک محەممەد گیان. أما اشتملت عليه أرحام الأنثيين. چۆن لە بەرچاوتان نووسراوە؟ بە مەوسولی پێکوە لکێنراون. بۆ ئەڵێ والمفتوحە، ئەوەی کە بە مەفتوح نووسیاوە ئەمما وەصلی کەن پێکەوە بی خوێنن. پاشان دێتە سەر بسم الله عن لەگەڵ ما چی لە دوا بێت بە قەتع بیخوێنم ئەگەر کەلیمەی نهوی لە دوا بێت وعما نهو لە سورەتی الأعراف. کاو بتوانم بڵێم عن؟ بەڵێ بۆ اختبار. ئەڵێ مامۆستا دێ بۆم بخوێن لەسەر عن ڕاوس، ئەڵێم عن. بەڵام غەیرە سورەتی ئەعراف تەماشاکەن چی نووسە عما یشرکون. بۆ لەبەرەوەی ئەو ئەڵێ لە یەک شوێن عن لەگەڵ ما نهو، نهوی لە دوا بێت. ئێ ئەگەر نهوی لە دوا نەهات هەمووی بەم چی؟ بە مەوسولی. مەوسولی مانای چییە؟ پێکۆل کێنراونی ماکەی وەکو عەمما، وەکو عەممە، وەکو عەمما قەلیلی. اینجا فەرمێ اقطعوا من ما لە سوورەتی ڕوم. من گەشتە ما لە سوورەتی ڕوم، لە سوورەتی چی؟ نێر ناو سوورەتەکەی نا. مما ملكت أيمانكم لە سوورەتی نیسا. فمما ملكت أيمانكم لە سورەتی منافقین خلف المنافقین یانی بە هەردوو شێوەکە هاتووە خلافی لەسەر هەردوو وەجەکەی لە هەندێ شوێن بە مەوسولی هاتووە لە هەندێ شوێن بە مەفسولی مەین لە هەندێ شوێن مەقتوعن هەندێ شوێن مەوسولن هەندێ شوێن پێکەوە لکێنراوە ئیدغام کراوە هەندێ شوێن نەخێر جیا کراوەتەوە لە یەک ئەو خولفە مەبەستی ئەوەیە. اینجا ئەفەرمێ ئەم لەگەڵ من لە کوێ کەلیمەی چی بوو ئەسەسەی لە دوا بێت؟ دوو لە سورەتی فصیلەت، سێ لە سورەتی نیسا، چوار لە سورەتی وذبحین. مەبەستی پێی صافاتە، مەبەستی پێی صافاتە. وفدیناه بذبح عظیم، ئەو مەبەستی پێی ئەو فدیە بوو کە بۆ قوربانی خوای پەروەردگار ئەو بەرانەی دا لەبەرەوەی بۆ بەدیلی ئیسماعیل عەلەیهی السلام. شایەتەکەم لێرە چی بوو؟ بۆ کەلیمەیەنا هەندێ جار بۆ ضرورەتی شعرەکە کەلیمەیەک هەڵەبژێرێ لە سوورەتەکە، هەندێ جار ناوی سوورەتەکە یەنێ، هەندێ جار کەلیمەتە داتێ. کەوابوو ئەمەن کەلیمەی ئەسەسەی لە دوا بێ سوورەتی تەوبەیە ئایەتی 109. ئەمەن ئەسەسە بنیانە، میم گەشتۆتە مین بە مەفسولی قطع مقطوعە، بەڵام بیخوێنمەوە ئیدغامێکم جائزە بۆ اختبار لەسەر ئەم ڕاوەسم. اینجا لە سوورەتی فصیلەت مەبەستی ئەمەن یەئتی ئامینە ئەوە دانێ. لە سوورەتی نیسا ئەمەن یەکون عەلەیهم وەکیلا. ئەمما لە سوورەتی صافات ئەمەن خەلەقنا. باشە براکانم ئێ جگە لەمانە ئەمانە چی بوو؟ ئەمانە بە مەقتوعی جگە لەم شوێنە ئەسەسەی لە دوا بێت سوورەتی فصیلەت، سوورەتی نیسا، سوورەتی صافات پێکۆن بە وەسڵ نووسراوە. هاوتم دەرزی ئەمڕۆمان یانی بەڕاستیەوە لەوەتانێ من پێم خۆشە شەرحەکە بۆم برا خوشکانی خۆم تاوکەم، ئەگینا بە دوو نمونە لەوە چێ لێی دەرچین. دوای خۆتەی خوێنی تو شانی کردووە ئەڵێ جگە لەو شوێن شوێنە بە وەسڵ بە مەوسولی بیخوێنە. بۆ نمونە ئەمەن خەلق السماوات والأرض. ئەتوانم لەسەر ئەم منجای کەم بڵێم ئەم ئەڵێ نەخێر مامۆستا، لەبەرەوەی لە قورئانە لە ڕسمی مصحفی ئیمامە پێکەوە نووسراوە، هەروەکو ئەمە یجیب المضطر إذا دعا. پاشان ڕۆین سەر حيث لەگەڵ ما وأن لەگەڵ لەم المفتوحە کەسر و ئینەما ئەمەیان تەماشاکەن. حيث لەگەڵ ما وحيث ما كنتم چۆن نووسراوە؟ بە مەقطوعی بیخوێننەوە. ئێ ئەن لەگەڵ لەم کام ئەن براکەم تەماشاکەن چی نووسێتی؟ وأن لم المفتوح. يعني چی مفتوح؟ ها يعني إن نییە ئەنە ئەن بە فەتحە کەوا بوو ئەگەر وا بوو ئەگەر بە فەتحە بوو قەطعی کە بە مەقطوعی بیخوێنەوە. ذلك أن لم يكن ربك أيحسب أن لم يره أحد. چی نووسراوە؟ أيحسب أن لم بە فەتحە هاتووە. کەسر و ئینە لەگەڵ ما يعني چی؟ کەلیمەکە ئینەیە من أحرف المشبه بالفعل بکەسرەکەی ئەنە نا ئینە ئینە تەماشاکەن کەسر و ئینە لەگەڵ ما لە سوورەتی ئەلەنعام بەچی بیخوێنە براکانم؟ بە مەقتوعی. ئەی غەیرە ئەمە ئەڵێ سوورەتی ئەنعام جگە لە سوورەتی ئەنعام بە وەصل ئەیخوێنینەوە. کەوابوو إنما توعدون لآت. ئەڵێم تخوا زەحمە نەبێ لەسەر ئینە بۆم ڕاوەست. ئەڵێ ئین ئەڵێم بۆ؟ ئەڵێ مامۆستا لەبەرەوەی ها لە ئیملاکەی مەقتوعە پێکەوە نەنووسراون وانە وەصل نەکراون فەصل کراون مەقتوعن مەوصول نییە. ئێ جگە لە سوورەتی ئەنعام بۆ ئەڵێ لەنعامە؟ لەبەرەوەی تەنها لە سوورەتی ئەنعام ئینە مائی لە دوا هاتبێت تەنها سوورەتی ئەنعامە بەجیا نووسراوە. ئێ غەیرە ئەوە تەماشاکەن لە طه إنما صنعوا كيد ساحر. لە سوورەتی المرسل إنما توعدون لواقع. باشە براکانم خۆ قورس نییە لاتان وازی لێ بێنم تەرکی کەم دەرزەکە زۆر ئاسانە. اینجا کەلیمەی والمفتوحە مەبەستی چییە شێخ محەممەد؟ والمفتوحە يدعون معا. ها يدعون معا یانی لەو شوێنانەی کە ئەنە ئەنە بە فەتحە ئەنە ئینەنا بە فەتحە ئەنە مای لە دواها بێ بزانم لە چەند شوێن لە قورئانە ئەڵێ لە دوو شوێن لە سوورەتی حەج لەگەڵ لوقمانە. ئێ چی بکەین؟ بە مەفسولی بە مەقتوعی بخوێنەوە. وأنما يدعون من دونه. ئەمە چی بوو؟ ئەی بۆ ئاەتی دوایەوە لە سوورەتی ئەنفال و لە سوورەتی نەحل بە وەصلەی خوێنەوە؟ چونکە ئەو پێی وتین ئەبێ یەدعونەی لە دوابێ یەدعونا. ئەی باشە واعلموا أنما غنمتم من شيء. لەبەرەوەی چی بوو؟ غەنیمتمی لە دوا هاتووە یەدعونە نییە. ئێ وخلف الأنفال ونحل وقعا. لە سوورەتی ئەنفال لەگەڵ سوورەتی نەحلە کە واعلموا أنما سوورەتی نەحل چییە؟ کە هەر ئاەتی 41 ئەنفال و ئاەتی نەوەدی نەحل هەر ئاەتەکە وەکو یەکە خوێنەوەکەی هەر کەلیماتی واعلموا أنما غنمتم من شيء. لێرە لە ڕەسمە هەجارێک هاتووە خلافی لەسەرە هەم بە مەقتوعی هاتووە هەم بە مەوصولی. اینجا ئەفەرمێ ئەوە کە ئەفەرمێ وەقع اینجا دێنە سەرچی وخلف الأنفال ونحن ونحل وقع. ئەوە بە اینجا لە سوورەتی مائدە بەچی هاتووە؟ طبعا کلمە خلافی لەسەر بوو لە سوورەتی مائدە کە ئشارەتم پێکرا بە مەوصولی هاتووە. پاشان نمونەی کەمانە داتێ کەلیمەی کولی لەگەڵ ما. ئەڵێ بەچی بخوێن و بە مەقطوعی. وآتاكم من كل ما سألتموه. برایە خوشکێ پرسیارەکە مامۆستا بۆ یەکەم ڕەسمی مصحف توقیفیە دووەم لە کاتی وەقفە تاقیت ئەکاتۆ کە چی بێ؟ ئەم کەلیمە ئەتوانین لەسەر کل ڕاوەسی لە کاتی ئضطراری یا لە کاتی امتحان. سێ هەم بزانم خوای پەروەردگارە قور حتا نووسینەکەی بۆ ئێمە پاراستووە خوای پەروەردگار. چوارەم سبەی تۆ کە ئەم ئاەتانە لە شوێنێک بووی ئیملا بکەی لە شوێنێک بووی لە بیرت چێ کاتی ئەم کەلیمانە پێڵێک کاکە ئەم کەلیمە لەم شوێنە وریابن لە فلان سوورەت کە کەلیمەی کولی بە کەسرە مای لە دوابێ سێم کەلیمەی سالتم بوو بە قەتع بینووسە. ئەوە اینجا ئەفەرمێ دوایەوە چیمان هەیە؟ كلما ردوا إلى الفتنة. چی تیا بوو؟ کەلیمەی ردوو شایەتەکەی کەلیمەی ردووە. ئەوە مەبەستمانە. جگە لەم دوو شوێنە کە ردووی لە دوا هاتووە لەگەڵ سەئەلتمو جگە لەم دوو شوێنە تەماشاکە ڕسمەکەی لە بەرچاوتانە هەر هەمووی بەچی نووسراوە؟ بە گیان هەمووی بە مەوصولی هەمووی بە ئیدغام پێکۆ نەک بڵێن ئیدغام مەوصولن ئیملاکەی دوو کەلیمەکە لکاونەتە یەک و جیا نەکراونەتەوە لە یەک تا کۆتایی کەلیمەکانەوە نمونەکانە لەبەر چاوتانە. پاشانە فەرمیە کەذا قل بئسما. قل ئەگەر کەلیمەی بئسەی لە دوا بوو. شاید ماتیاچێ براکانم لێرە بئسە لەگەڵ مایە. بەڵام بەمەرجێ کەذا قل لە پێش بئسەوە بێ بەچی بیخوێنۆ؟ بە مەوصولی پێکۆ. تەماشاکەن. قل بئس ما يأمركم به إيمانكم. بئسەکە لەگەڵ ماکە چی نووسراوە؟ بە مەوصولی ها؟ والوصل صف. وصفی کە بەچی؟ بە مەوصولی. والوصل صف. قل بئس ما والوصل. ئێ گاشە ئەوە دانێکی تر ئەمە چی بوو؟ خلفتمونی واشتروا ئەم سێ شوێنە کە لە پاش بئسە لە پێشە قل لە پێشی هات دووهەم خلفتمونی لە دوای هات سێهەم واشتروی لە دوا هات لەم سێ شوێنە بئسە لەگەڵ مایە بە مەوسولی بنووسن بە مەوسولی بیخوێننەوە. ناتوانین لە کاتی وەقف جیایان کەیتۆ لێ غەیرە ئەم سێ شوێنە ماکە بە جیا بنووسە ئەوە تا لە بەرچاوتە ولبئس ما شروا به أنفسهم تا کۆتای ئاەتەکان ئێمە سێ شوێنمانەیە بە مەوسولی ئەینووسین. پاشانە فەرمی فی لەگەڵ ما ئێ اقطعا لە چی شوێنێک کەلیمەی ئوحی لە دوا بێت ئەمە یەک. قەطعی کە ئەمە یەک. دووهەم ئەفەضتمی لە دوا بێت. سێهەم ئیشتهەتی لە دوا بێت. چوارەم یەبلوی لەگەڵا بێت. ئەو یەبلوە لە دوو شوێن هاتووە ئەڵێ مەعەن مەع مانای وایە لە چەند شوێن هات. دوو بێ سێ بێت ئەو مەعەنە لە قیڕائاتە مانای وایە لە چەند شوێنە هاتبێت. خۆ قورسم نەکرد ها دەرس سوک بوو شەڕکردنیشی ناخۆشە. هەر بەڕاست کەس مەڵێ مامۆستا ئیسا هی وایە ئەڵێم کورە مامۆستا دوو نمانەوە دەی واز لێ بێنێ. بەس من لەبەر ئەوەی سبەی برایە خوشکێ ئیجازەی ئەم مەتنە وەربگرێ بڵێ هەموویم بیستووە سەماعم کردە لە مامۆستا بۆیە ئەوە کەلیمە کەلیمەی شەرفیەکەین. بەڵام سەیری ئەم پیاوانە بکەن چی خزمەتێکیان کردووە. ئەمڕۆ هیچ نەماوەتەوە بۆ ئێمە تەنها ماوەتەوە ئێمە ئامادە بین قورئان بخوێنین تەفسیرەکەی موی نووسراوە ئیشی پێ بکەیت تەو کەلیمە کەلیمە فی لەگەڵ ما قەطعی کە کەی کاتێ ئوحی لە دوا هاوێت قل لا أجد فيما أوحي إلي أوحي أوحي أفضتم لمسكم فيما أفضتم فيه عذاب عظيم فيما اشتهت أنفسهم خالدون. شایەتم چی بوو اشتها ئێ یبلو معا. معنای چی بوو کاک محمد؟ معا یبلو معا. یعنی چەند جار لە قورئان هاتبێت هەموو ئیشە دووە سیەیە کامان چاکەن. ليبلوكم فيما آتاكم ليبلوكم فيما آتاكم. ئەمە یەک. دووەم ولكن ليبلوكم فيما آتاكم. سورة أنعام سورة مائدة. پاشانە فەرمێت ثاني فعلنا وقعت. لە سورة بەقەرە دوو جار فيما فعلنا هاتووە. ئێ ئەڵێ دووهەمیان یەکەمیان کە مامۆستا دووهەمیان مانای چییە؟ یعنی کە قورئانم خوێن سورەتی بەقەرە یەکەم جار گەشتمە فيما فعلنا ئاەتی چەند بوو؟ ئەوە یەکەمەکەیانە. کەوابوو یەکەم جار بگەم پێ ئاەتی ئایا 240 لە پێشە یا 234؟ 34 لە پێشە. کاتێ قورئان ئەخوێنن ئەگەمە 34 جا 35 36 وایە. کەوابوو ئەڵێ ثانیە فعلنا دووهەمەکەیان. کەوابوو دووەمەکەیان بە قەتع ئەی یەکەمەکەیان بە وەسڵ. لەبەرچاوتان نووسراوە شتێکی جوانە. لە یەکەم دێڕمان ئاەتی 240 بەقەرە بە مەفسولی فی نووسراوە ئینجا ما بەجیا. بەڵام تەماشای دێڕی چەنە مەلاییەوە سوورەتی بەقەرە دێڕی دووهەم کۆتایی لە خوار نازە بسامەکە بینیەوە ئەو یاری پێکەم دەرەکەوێت بای بینەوەتان بینم. خوارەت ڕا کابوو تەماشاکەن لە دێڕی دووەم لە خوارەوە چی نووسراوە؟ فیماکە بە چی نووسراوە؟ پێکۆ نووسراوە وەسڵ کە هەردوو کەلیمەکە پێکۆ نووسا. کەوا بۆڵێ ثانی فعلنا لە سوورەتی بەقەرە دووهەم یان یعنی یەکەمەکەیان 234 دووەمیان 240 کەوا بوو کە ئەڵێ فيما فعل فيما فعلن في أنفسهن من معروف. چۆن نووسراوە؟ بە قەتع مەقطوعا. پاشان لە سوورەتی واقعە فيما لا تعلمون. لە سوورەتی ڕوم فيما رزقناكم. تنزيل مەبەستی پێی چییە؟ سوورەتی الزمر. شعراء أتتركون فيما هاهنا آمنين. شایەتەکەم لە سوورەتی حوتە فيما لەم شوێنانە کە ئیشارەتی پێکرد. دووەمی سوورەتی بەقەرە لە سوورەتی واقعە سوورەتی ڕوم هەروەها لە دوو شوێنەکەی سوورەتی زومەر کیلا تەنزیل و کیلا یان هەردوو شوێنەکەی. لە سوورەتی زومەر ئاەتی 43 و 46 دوو جار هاتووە. کیلا هەردوو شوێنەکەی سوورەتی زومەر لەگەڵ سوورەتی شعراء وغەیرە ذی جگە لەمانە براکانم چی؟ جگە لەم شوێنانەی پێم وتن بە وەسڵ بیخوێننەوە. ئینجا ئەڕوا. فأينما كالنحل أين لەگەڵ ما هەر وەکو سورەتی نەحل صل ئەیا کەوابوو ئەی لەکوێیە؟ فأينما وەکو سورەتی نەحل وەصلی کە با مەوصولی فأينما تولوا فثم وجه الله لە سورەتی بەقەرە ئەی لە سورەتی نەحل أينما يوجهه لا يأتي بخير ئەوە بە ئیدغامە خوێنرێتەوە صل ئێ ئەمەکەیان چیە؟ ومختلف في الشعراء الأحزاب والنساء وصف یعنی چی؟ لە سێ شوێن جواز الوجهین خلافی لەسەرە ئەو سێ شوێنە چێ شعراء ئەحزاب سورەتی نیسا أينما كنتم تعبدون أينما ثقفوا أينما تكونوا يدرككم الموت. مامۆستا گیان خۆ ڕوون بوو قورس نییە خۆ ڕوون بۆ تۆ لەو سێ شوێنە ئەڵێ ومختلف في الشعراء الأحزاب والنساء وصف ئەوە لە سورەتی نساء بە مەوصولیات و أينما تكونوا يدرككم الموت جگە لەم سێ شوێنانە چییە؟ ئەم فەرمی ئەمەیانە خوێنی صل صل بە مەوصولی ئەوانی کە لەبەرچاوتان نووسراوە بە مەقتوعی ئەخوێنرێت و ئەینە ئەگەر بگاتە ما جگە لەو شوێنانە خوا لەتان ڕازی بێ یاڕەبی اینجا فەرمی وصل فإن لم لە سورەتی هود فإن لم يستجيبوا لكم بەچی نووسراوە صل بە مەوصولی ئین لەگەڵ لام ئادێ برایەکی بۆم جاکات لە کاتی وەقفە توانێ بڵێ ئین بڵێم ئادێ لەسەری ڕاوەسە بە ئین ئەڵێ مامۆستا ناتوانم لەبەرەوەی لە مصحفە بەچی هاتووە بە مەوصولی هاتووە ئەمە لە سورەتی هود ئەی باشە جگە لە سورەتی هود لە سورەتی بەقەرە لە سورەتی قەسەس فإن ئەتوانم ڕاوەستم لەسەری لەبەر مەوصولە فإن لم تفعلوا لە سورەتی القصص فإن لم يستجيبوا لك کەوابوو ئیشارەتی بۆ یەک شوێن کرد هود جگە لە هود ئەوەکانی کە بەچی خوێنیتۆ بە مەوصولی مەقطوعی بە بەس لە سورەتی هودە صل ئەن لەگەڵ چی لەن نجعل لەگەڵ نجمع وصل فإن لم هود ألن نجعل نجمع معنای چییە؟ ئەڵێ ئەگەر ئەن لەنی لە دوا هات کەلیمەی نەجعەلای لە دوا بوو لەگەڵ نەجمع بە مەوسولی صل بیخوێننەوە جگە لەو دوو شوێنە بە فەصل بیخوێنەوە بە مەقتوعی خۆ ڕوونە مامۆسایان کەوابوو ئەلەن ئا وتم چی ئەلەن مامۆستا بۆ ئەڵێ ها نەجعلی لە دوا هاتووە ئیذن ألن نجعل لكم موعدا ألن ألن نجمع عظامه کەوە چی بوو لەگەڵ یەکەم نجعل دووەم نجمع جگە لەمە ألن ينقلب الرسول ألن ينقلب الرسول دووە تا کۆتایی ئەو نمونانەی کە لەبەرچاوتانە بۆ ئێمە دوانی بە مەوسولە جگە لەو دوو شوێنە بە مەقتوعی ئەیخوێنی ئینجاڵێ كي لا تحزنوا كي لا تأسوا على پێگەی حج عليك حرج ئەمانە پێمان ئەڵێ لەو سێ شوێنە بە مەوسولی بیخوێنەوە. ئەو سێ شوێنە کوێ کێیە؟ لكي لا تحزنوا على ما فاتكم كي لا تحزنوا لە دێڕە شعرەکە اینجا تأسوا لكي لا تأسوا على ما فاتكم سورة آل عمران و حديد ئەی سێهەم چییە؟ سورەتی حەج ئەم لێرە ناوی سورەتەکەی هێنا لكي لا يعلم من بعد علم. ئەی چوارەم چییە؟ کەلیمەی عليك حرجی لە دوا هاتووە. لكي لا يكون عليك حرج. سورەتی الأحزاب. ئەم چوارە چی بوو؟ خوا لێتان ڕا. ئەی کابوو جگە لەمە بە مەقتوعی ئەو شوێنایت هەر شوێنێکی تر بێ هەر لە هەر جێگایەکی تر بێ. ئەڵێم لكي لا يكون على المؤمنين حرج. لكي لا يكون دولة. بەچیە یەکەوە مامۆستا ئیستیفادەی چی بوو؟ دووبارەیەکە بوو. ئەوانەی کە بە مەفسولی نووسراوە بە مەقتوعی ئەتوانم لە کاتێ پرسیارم لێ بکەیت لەسەری ڕاوەستم بڵێم لكي بۆت اختبار یا هەناسەم نەما. بەڵام ئەوانی کە ناتوانم لێک جایکەم. اینجا لە کاتی نووسینی ئیملای قورئانە بێ وەکو مصحف بینووسم. سێهەم تەماشاکان خوای پەروەردگار ڕەسمی مصحفیشی بۆ پاراستوین. پاشانە فەرمێ ئەن لەگەڵ من. وقطعهم عن من. ئێ چی لە دوابێ؟ یەشاء. ئێ چی تری لە دوابێ؟ تەوەلا. ئەوە لەیرەش دوانە ئەوەسین. وقطعهم عن لەگەڵ چی براکانم؟ من. یعنی ئەگەر عن منی لە دوا هات بە مەرجێ عن من کەلیمەی یەشائی لە دوا بوو یان تەوەلا بە مەفسولی بە مەقتوعی بینووسن بیخوێننەوە وەکو ويصرفه عمن يشاء عمن تولى عن ذكرنا سورة النجم. ئەمیان یەکەمیان چی بوو؟ عن من یەشائی لە دوا بوو. دووەمیان چی بوو؟ تەوەلای لە دوا بوو. کەوا بوو جگە لەمانە ئێمە بەچی خوێنەوە؟ بە مەوصولی. لێرە قەطعەکان چی؟ چۆن ئەزانی کاک محەممەد بە قەطعە؟ ئەدێ شێخ هۆشیار ئەڵێ وقطعهم عن من يشاء من تولى. اینجا يوم هم يوم همی لە دوا بێ بە چییە؟ بە قەطع. يوم هم على النار يفتنون. ئەڵێ باشە مامۆستا ئەی ئەوەی دووهەم من يومهم الذي يوعدون؟ نا ئەوڵێ يومهم حتى يلاقوا يومهم الذي فيه يصعقون. باشە براکانم پاشانە فەرمێکی وما لهذا والذین لەگەڵ هؤلاء. ئەمە زۆر گرنگ. ئەو لامەزان چییە برا بەڕێزەکان و خوشکەکان؟ ئەو لامە لامی حرفی جەڕە. ماکە لابن ئەڵێ لهذا الكتاب لهذا الكتاب کاتێ بەجیان نووسراوە ما لهذا الكتاب. من کەوابوو بۆ اختبار ئەتوانم بڵێ مال بۆ اختبار یا بۆ ناچاری. کەوابوو ئەی لەگەڵ هذایە مال ئەو بۆ اختبار ما لهذا الرسول. ئەمە چی؟ بەچی نووسیمان براکانم؟ بە قەطع. ئەی لەگەڵ الذين فمال فما للذين كفروا قبلك مهطعين. كواب لەگەڵ هذا لە دوو شوێن لەگەڵ الذين لە سورەتی معارج لەگەڵ هؤلاء بە قەطع هاتووە بە قەطع هاتووە. باشە براکانم جگەل لەم شوێنە ئەوە ما ئەوت ئەو لامە چییە؟ حرفی جەڕ. لەگەل لەم شوێنانە ئەمە مەقطوعن جگەل لەم شوێنانە مەوصولن کە ما لك لا تأمنا فما لكم كيف تحكمون. لە چوار شوێن مالی لەگەڵ هذا لامەکە حرفی جەڕە لە هذا جیا بۆ تۆ بە مەقطوعی لەگەڵ الذين خۆی للذینەیە بەڵام لێرە بە ڕەسمەکەی جیا بۆ تۆ لەگەڵ هؤلائی جگەل لەم شوێنانە هەمووی بە مەوصولی ئەنووسێەوە لە بەرچاوتانە لە ئینەکە. اینجا دێتە سەر تحینە فی الإمام صل ووهلا کە مەبەستی چییە لێرە براکانم؟ ئەڵێ تائی ولا تحینە مەناس تحینە ئەم تاء لە مصحفی ئیمام بە مەوصولی نووسراوە ئەی ووهلا ئەڵێ ئەمە لەم کەلیمە بە هەڵە نەقڵ کراوە ئەمە ضعیفە. یعنی ئەڵێ بە چی جایەکەی تۆ لە تەماشاکەن لە مصحفەتوانی لەسەر تاکە ڕاوەستی بۆ اختیبار وەلات ئەمە ئەڵێ چی؟ تەحینە تاکە لە مصحفی ئیمامە صل ووهلا خۆی پێتەڵێ ئەمە ئەم ڕەئێ بە ضعیفی نەقڵ کراوە لاوازە جای کەرۆ. کەوا بڵێ چی؟ ولا تحین مناص. باشە براکانم ئێ ووزنوهم وكالوهم صل. يعني چی؟ لسورة مطففين. وإذا كالوهم أو وزنوهم يخسرون. وإذا كالوهم أو وزنوهم يخسرون. كالو كلمەیەکە هم ضميرە لێرە بەچی نووسراوە؟ صل بە مەوصولی بۆت نییە جایکەی تۆ بڵێم وإذا كالوا بۆت نییە لەبەرەوەی لە ڕسمە بە مەوصولی نووسراوە لەگەڵ چی؟ وإذا كالوهم أو وزنوهم وزنوا همەکە بە مەوصولی نووسراوە. پاشان ئەفەرمێ كذا من ال. مەبەستی چییە براکانم؟ ال لەگەڵ یا لەگەڵ ها لا تەفسیلی. وریابن ئەلیف لامی تەعریف ها الرياح. المسخر، السماء، الارض، بە فەسڵ مەینووسن بە مەوسولی بینووسن لا تەفسیلی ڕوونە ئەلیف لام کە ئەکەوێت ئەلیف لامی تەعریف. ئەی چیتر وریابن یائی چی؟ یائی نداء یا ئەیها الذین آمنوا یا ئەو مەبەستێتی ئەو یا نداءەکانە یا بنی ئیسرائیل یا بنی ئیسرائیل یا مەبەستم یائی نداء. ئەی چیتر ها ئەو ها ئەی کە هائی تەنبیە کەوێتە ذا یا ذی یا ئولائی یا ها ئەنتم ئەو ها ئەی تەنبیە چیە؟ وریابن لا تفصیلی بە مەوسولی بینوسن بە چی مەینوسن؟ بە مەقتوعی پێکۆ بینوسن. ئەمە ئەو کەلیمانە بوو برا بەڕێزەکانم. ئەتوان بیخەمە سەر ڕەسمی یەکەم ئێستا مامۆستا گیان؟ ئا مەبەستم لەوەیە ئێستا ئێمە بڕۆمە بەس لەبەرەوەی زیاتر برا خوشکان تێبگەن و سەلەواتی دەرسەکەشمان بدەین لەبەرەوەی لێرە ئەو بابەت تەواو بوو. ئێستا ئەگەر تەماشای پەلت لە جەنابت ناکەم ئینشاڵڵا بەس ڕەسمەکە مەبەستە ئەیهێڵم بۆ جەناب بەس لەبەرەوە ئەو برا خوشکانە لەم کەلیمە تێبگەن. ئێستا یەکەم دەرسی ئەمڕۆمان. بسم الله ئەم مەبەستە تەماشاکەن لێرە بە زۆر سەریع بەیانی بەڕێزم کورتەی دەرسی ئەمڕۆمان گەشتە سەری مامۆستا گیان. بسم الله ئامادە بووایە. کورتەی دەرسی ئەمڕۆمان برا بەڕێزەکانم خوشکەکانم ئەگەر برایە خوشکێ ئەم پێنج دەقە ئامادە بووە ئێمە باسمان لەوە کرد کە لە مصحفی ئیمام ئیمامی عوسمان کە کاتێ قورئانەکانی کۆ کردو پاشان حەودانەی لێ نووسی یەکێکی نارد بۆ بەسرە کوفە شام مەکە مەدینە دانەیەکی لای خۆی دانیە ئیملای ئەو قورئانە ڕسمی ئەو قورئانە کە چۆن نووسراوە وا داوەزیە بۆ ئێمە هەندێ لە کەلیماتەکان پێکۆ دوو کەلیمەی جیاوازن یا پێکۆ نووسراون یا بە جیا نووسراون جا لە کوێ پێکۆی عین مەوسولن وانە ئیملاکەی مەقتوعیش عین جیا کراون تۆ مامۆستا تێناگەم بەڵام تێناگەی ئەوەی کە لەبەر چاوتە تەماشاکەن المقطوع ئینەکە لەگەڵ ماەکە ئایا ئینە بە جیا نەنووسراوە ماکەش بە جیا و پێوتێ مەقتوع لە چەند شوێن لە قورئانە بە جیا نووسراوە لەم چەند دێڕە شعرە بۆ ئێمە ئاماژەی پێکرد جیامان کردو ئەڵێ مامۆستا من ئیستیفادەیەکی لێکەم ئەڵێم ئیستیفادەی ئەوەی لێکەین لە کاتی وەستانە تاقیت کاتۆ شێخەکەت بڵێ ئادەی لەسەر ئینە لە مەقتوعەکە ڕاوەست ئەڵێ ئین ئەی ئەڵێ کاکە لە مەوسولەکە ئادەی لەسەر ئینە ڕاوەست ئەڵێم ئینەما بۆم نییە جیای کەمەوە لەبەرەوە ڕەسمەکە جیای نەکردوێتەوە ئەنجا ئەمە ڕەسمی مصحفە نمونەیەکی کەڵێ عن لەگەڵ ما لە بەرچاوتانە مەقتوع عەنەکە بە جیا نووسراوە ماەکە مەقتوعی پێوترێ بەڵام لە مەوسولەکە عەمما عەمما ناتوانم جیای کەم و نمونەی سێم و کۆتایی و سەلەواتی بدەم ئەینە لەگەڵمە ئەمە وەکو نمونەی عم هاوشێوەی ئەمەیە مەقتوع ئەوانەن کە پچڕاون لە یەک پێکۆ نەلکاون پێکۆ نەنووسراون ئیملاکەی ئەینە لەگەڵ ما لە خاڵی یەکەمە مەقتوعە لە خاڵی دووەمە أينما ثقفوا موصولة. أقول قولي هذا واستغفر الله لي ولكم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. والسلام عليكم ورحمة الله وبركاته.